بە ناوی خوای گەورە هاوڕێیان خۆشەویستانی بەڕێز بەخێر بن بە یەکێک تر لە وانەکانی فێربوونی زمانی عەڕەبی کورتە چیرۆکی ئیمڕۆمان بە ناوی الطلبة الأربعة الأذكياء واتە چوار خوێندکاری زیرەک بەر لەوە دەست پێ بکەین بەم کورتە چیرۆکە لەبیرتان نەچێ کاناڵەکەی خۆتان subscribe بکەن و هەروەها زەنگۆڵەکە active بکەنەوە با یوتیوب بە هەناردنی notification ئێوە ئاگادار کاتەوە بەو وانانەکە دایدەنێین. كان هنالك أربعة طلاب جامعين چوار خوێندەکاری زانکۆ هەبوون هنالك لەوێ أربعة چوار دانە طلاب واتە خوێندکار جامعين زانکۆ قضوا ليلتهم في الاحتفال والمرح ولم يستعدوا لامتحانهم الذي تقرر عقدته في يوم التالي قضوا بردە سەر ليلتهم شەوەکەیان في الاحتفال بە ئاهەنگ و مەرح خۆشی ولم يستعدوا و خۆیان ئامادە نەکردبوو لامتحانهم بۆ تاقیکردنەوەکەیان الذی کە تقرر عقدە فی یوم التالی کە بڕیار بوو ڕۆژی دواتر ئەنجامی بدەن وفي الصباح اتفق أربعتهم على خطة ذكية و بەیانیەکەیش چوارەکەیان لەسەری پلانێکی زیرەک بڕیاریاندا قاموا بتلطيخ أنفسهم بالوحل خۆیان بە قۆڕ وحل یعنی قۆڕ أنفسهم یعنی خۆیان بتلطيخ یعنی خۆیان ڕەنگ کرد بەچی بالوحل واتجهوا مباشرة إلى عميد كليتهم و ڕاستەوخۆ یەکسەر چوونە لای ڕاگری کۆلیژەکەیان اتجهوا بەرەو ڕووی مباشرة بە ڕاستەوخۆ إلى عميد لای ڕاگری كليتهم کۆلێژەکەیان جیاوازی كلية لەگەڵ جامعة ئەوەیە کە كلية بەشێکە لە جامعة فأخبروا أنهم ذهبوا لحضور حفل زحاف بالأمس و فأخبروا فأخبروا ئەو ها ئەو زەمیرە ئەڵێتەوە بۆ عەمید یانێ وتیان بە مەسئولی کولیەکە خەبەریان پێدا ئەنەهم کە ئەوان ذهبوا چوون لحضوری بۆ حازربوون حەفل لمراسم زەفاف یعنی زەماوەند بالأمس لە دوێکا وفي طريق عودتهم انفجر أحد تائرات سيارتهم وفي طريق العودتهم و لە ڕێگەی گەڕاندنەوەیان انفجر یعنی تەقیەوە أحد الطائرات یەکێ لە تایری ئۆتۆمۆبیلەکەیان واضطروا بۆیە ناچار بوون نتيجة لذلك لدفع السيارة طول الطريق بۆیە لە ئامانجدا ناچار بوون ئۆتۆمۆبیلەکە پاڵ بدەن بۆ هەموو ئەو ڕێگاکە یعنی لە تولی ڕێگاکە هەی ناچار بوون پاڵ بدنە سەیارەکە و دەستی پێ بدەن اضطر ناچاری نەتیجە لە کۆتایی لذلك بۆ ئەو بۆنە لدفع السيارة بۆ هەڵدانی سەیارەکە ئۆتۆمۆبیلەکە طول الطريق لە لە تولی ڕێگەکە ولهذا السبب فهم ليسوا في وضع مناسب هەر لەبەر ئەم هۆکارەیش لهذا السبب فهم ليسوا ئەوان نین في وضع مناسب لە دۆخێکی گونجاو نین وضع دۆخ مناسب باش يسمح لهم بخوض الاختبار يسمح ئیزنیان پێ بدەن بخوض الاختبار بە بەجێگەی هاوردنی تاقیکردنەوەکە پس وتمان فهم ليسوا في وضع مناسب لە بارودۆخێکی باش نەبوون کە بتوانن ئەنجامی تاقیکردنەوەکە بەجێ بێنن. فكر العميد لبضعة دقائق ثم أخبرهم أنه سيؤجل امتحانهم لثلاثة أيام فكر العميد بیری کردەوە ڕاگەرکەرەکە لبضعة دقائق بۆ چەند خولەکێک. ثم دوایەو أخبرهم أنه سيؤجل امتحانهم لثلاثة أيام پاشان پێیان وت کە تاقیکردنەوەکەیان بۆ سێ ڕۆژ دوادەخەم سە بۆ دواترەوە بۆ بۆ ئایندەیە سەیئەجەل یعنی ئەیخەمە دواترەوە امتحانهم تاقیکردنەوەکەیان لثلاثة أيام بۆ سێ ڕۆژ فشكره الطالب الأربعة ووعده بالتحذير الجيد للاختبار فشكره سوپاسیان کرد الطالب الأربعة ئەو چواردانە خوێندکارە ووعده و وعدەیاندا بالتحذير الجيد کە بتوانن بە جوانی خوێنن و خۆیان ئامادە بکەن بۆ للاختبار بۆ ئامادەکاریەکە وفي موعد المقرر لە ڕۆژی دیاریکراوەکە هاتن بۆ کوێ للاختبار هاتن بۆ تاقیکردنەوەکە جاءوا هاتن إلى قاعة الامتحان هاتنە هۆڵی تاقیکردنەوەکە فأخبرهم العميد ڕاگەر کێشەکە فأخبرهم پێیان وت أنه ونظرا لهذا الظرف الخاص بەهۆی ئەم بارودۆخە تایبەتە سيتم وضع كل طالب في قاعة منفصلة زەرفە خاصەکە چی بوو؟ ئەوەی کە تاقیکردنەوەکەیان کەوتووە دواترەوە بەس ئەوە زەرفە خاصەکە بوو سيتم وضع كل طالب ئەنێ هەر خوێندەکارێک لە شوێنێکی جیاوازە دا دەنرێت في قاعة منفصلة لە شوێنی هەوڵێکی جیاواز جیاواز و منفصل ولم يرفض أي منهم ذلك و هیچ کام لەو چوار خوێندکارە ئەمەیانە ڕەفز نەکردەوە ڕەدیان نەداوە فقد كانوا مستعدين جيدا هەر چوارەکەیان وانەکەیان خوێندبوو و دیار و ئامادە بوون مستعدین جیدا یعنی چی ئامادەکاریەکی باشیان کردبوو كان الامتحان يشتمل على سؤالين فقط تاقیکردنەوەکە تەنها لە دوو پرسیار پێکهاتبوو كان الامتحان امتحانەکە يشتمل پێکهاتبوو على سؤالين لەسەر دوو پرسیار فقط تەنیا السؤال الأول پرسیاری ئەوەڵ ما هو اسمك ناوت چییە علامة واحدة ئەمە یەک نمرەی بوو ما هو اسمك السؤال الثاني پرسیاری دوم أي إطارات السيارات انفجرت يوم حفل الزفاف لە ڕۆژی زەماوەنەکە تایری کام لە ئۆتۆمۆبیلەکە تەقیەوە ئەمیچ 99 نمرەی بوو أي إطارات تایری سيارة انفجرت تەقیەوە يوم حفل الزفاف لە ڕۆژی زەماونەکە العبرة المستفادة من القصة ئەو وانەی کە لەم چیرۆکە فێربووین إن كان الكذب ينجي فالصدق أنجي ئەگەر درۆ ڕۆزگاری دەکات یا ڕۆزگاری دەهێنێت ئەوە ڕاستیش ڕزگاری دەهێنێت فالصدق أنجى ڕاستیش ڕزگاری دەهێنێت تحمل المسؤولية لأفعالك وأقوالك وإلا ستتعلم درسا قاسيا تحمل يعني حمك مسؤولية واتە بەرپرسیارەتی کار و قسەکانت لە ئەستۆ بگرە وأفعالك وأقوالك وإلا ستتعلم درسا قاسيا وإلا ئەگەر نەیگری ستتعلم درسا قاسيا ئەوە وانەیەکی سەخت فێر دەبی خۆشەویستان و بەڕێزان هاتینە کۆتایی ئەم کورتە چیرۆکە هیوادارم بەدڵتان بێت لە ئاخری ئەم ڤیدیۆچە دوو ڤیدیۆی ترتان بۆ دائەنێم ئەوانیش حتمما سەیریان بکەن لەبیرتان نەچی page ئینستاکەیشمان follow بکەن و هەروەها بۆ ئاگاداری لە ڤیدیۆ نوێیەکان کاناڵی یوتیوبی خۆتان subscribe بکەن و هەروەها زەنگۆڵەکەیش active بکەنەوە. هەمووتان بەخوای گەورە ئەسپێرم. خواتان لەگەڵ.